توخوا عەیب ناکەن داناوەشێن ئەوە خاڵتان هاتوە ئەوە هەڵەسن لەبەری یاخوا داوەشێن هەستە بۆ دوو دەی چاو چاو چاو. خاڵە گیان واز لەوە بێنە بۆ نایەی تیک تۆکێ بکەین پێکەوە. دە بڕۆ عەمری خۆت و تیک تۆکێ نەمێنێ داوەشێی بۆ؟ تەمەڵی تەوەزەل تۆ سنفێ بە سێ ساڵە بڕی بڕۆ دوو دەی. عەلادین گیان نەخۆشم نەخۆشی دەستی ئەمانەم بەخوا بە سێمان ئونسە لە نێمەوە. خوا شیفاو با خوشکەکەم هەر ئێوە وانین هەموو عالەم خوی یاوەتە ئەم مۆبایلە نەعلەتیە دە بڕۆ تۆ بڕۆستە. نەخۆشم عەلادینی گیان. عەلادین ئەوەلەن بەخێر بی. سانیەن سەلامەت نەبی. ئینجا سالیسەن یەک شتێ پێڵێم عاجز مەبە تۆ هەرچی سەقافەت هەبێ تیاتا نیە. یەعنی جەنابم مسەقەفی لەبەرئەوەی ئا ئاوا قنگ بای ئەگەر سەقافەت ئاوا بێ بە یەک فلس نامەوێ تێگەیشتی؟ ئەخر تۆ نازانی ئەوە تیکتۆک هەمووی سەقافەتە. سەقافەتی چی ڕۆڵە دوێنێ بینیم تەپڵێ لێیە هەر حەیاو بردوون کەی تۆ هی تەپڵ لێیانی کوڕی باوکم. 500 هەزار لایکی بۆ هات. کورە یەخوا داوەشێی 500 لایک چیە ڕەفیقی تۆ وەکیل وەزیرە داوەشێی بۆ چ پیاوێکی. زانی چۆن عەلادین بە هیچ شێوەیەک قبوڵی ناکەم لە ماڵەکەی خۆما هجوم بکەیتە سەر تیک تۆک. کورە قبوڵیەکەی قبوڵی ناکەی قیر و سیا ئا ئەم پەنجکە چیە بە لێوتەوە ها؟ ئەوە ستایڵە ئەوە. ستایل چیە؟ چۆن دیزاینی تازەیە. کورە کوڕی باوکم تۆ تا پار و پێراریش مانگا گوێرەکەو هەبوو ئێستا ئەمە چیە عەیب ناکەی؟ ڕجا لەکەم هجوم مەکە ئێستا عەسر عەسری تیک تۆکە عەسری ئینستایە عەسری سناپ و فەیسبوک و ئینستاگرامە. ئاخر ئەمانە پەیا بوون بۆیە شیرازەی وڵات تێچوو نە ڕێزی خاڵە گیرێ نە ڕێزی مامە گیرێ نە ڕێزی پورە گیرێ حەتا ڕێزی باوک ناگیرێ شیرازەی ماڵەکەو تێکداوەتۆ. دەوەڵا بۆ مەعلوماتە ئەوەی حورمەتی تیک تۆک نەگرێ تێگەی من ئەسڵەن لای من هەر حورمەتی نیە. کورە دە بڕە تۆ بێنە ئا ئەمە با لێکەم ئا ئەمە چیە بەم چەناگەی تۆ ئەڵێی بزنی سابرێنی. عەلادین ئیحترامی خۆ بگرە لە ماڵەکەم نێ با بە پاڵ نەوکەمە دەرەوە. ئاخر ناتوانی کەیان بە دەمتا دەمت ئاو بکا. وەڵا ناتوانی. ناتوانم. تا ماویشی جارێ کە بەم ماڵە نایەمەوە لەبەر خاتری ئەو خوشکەم هاتووم بۆ ئێرە باشە. کورە دە بڕە. باوکەڕۆ دەستی قورس بوو.